سەرکۆ گەنجێکی شاری هەڵەبجەیە، ئەو نەک هەر تەنیا خۆی بەسەر ئازارەکانیدا سەرکەوتووە، بەڵکو بووەتە هیوایەک بۆ سەدان کەسی تر. ڕۆژگارێک بە خەمێکی قورسەوە کە بریتی بووە لە لەدەستدانی هەردوو قاچی، نیشتیمان جێدەهێڵێت و دەبرێتە ئەمەریکا. دوای ئەوەی چوومە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا، لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لەوێ زیاتر پاڵپشتی کرام، زیاتر هان درام بەوەی کە من دەست کەم بەو پرۆژانە و بگەڕێمەوە کوردستان. ئەوە بوو لەم ژوورەوە، لەم ژوورەدا کە ئێمەی تیا ئێستا، لە 20 مناڵەوە دەستمان کرد بە دابەشکردنی کورسی تایبەت بە تووشبووانی فلیجی مێشک و گەڕانەوەیان بۆ ناو قوتابخانەکان و کۆمەڵگا. support ێکی زۆر زۆر گەورەی منیان کرد بە هێنانی کورسی، بە هێنانی دکتۆری تایبەت بە توشبوانی فلیجی مێشک و نەخۆشیەکانی دڵی مناڵان. تەنها لە سەنتەرەکەیەوە منداڵەکان نابینێت، بەڵکو بە شوێن دۆزینەوەی ئەو کەسانەشەوەیە کە ژیان بەهۆی نەبوونی ئەندامێکی جەستەیان یان نەخۆشییەوە گیرۆدەی کردوون. دوایین نموونەی ئەمەش گەنجێکە کە لە دەنگی ئەمەریکاوە باس لە کێشەی قاچێکی دەکات کە بەهۆی مینەوە لەدەستی داوە. بەڕاستی لە سەرەتادا کاتێ ڕاپۆرتەکەمان بینی زۆر زۆر بە پەرۆشەوە بووم کە کاک ئیکرام ببینم خزمەتی بکەین یانی ئەوە بوو سەردانی کردین لە شاری سلێمانی و بەڵێنی دروستکردنی پەلی دەستکردمان پێیە لە ماوەیەکی کورتدا توانیمان پەلێکی دەستکردی بە مواسەفاتی پێشکەوتووی quality باش دروست بکەین و پێشکەشی بکەین پێشتر پەلێکی هەبوو پەلەکە بۆ ڕاهێنانەوەیە بەڕاستی بۆ ماوەی دوو مانگ سێ مانگ بەڵام کاتێکی زۆر زۆر ئەوە بوو بەکاری هێنابوو. ئیکرام ئەو گەنجەیە کە لە هەورامان بەهۆی تەقینی مینەوە قاچێکی لەدەستداوە. پێشتر لە ڕاپۆرتێکی دەنگی ئەمەریکادا باسی لە مەترسییەکانی مین لە ناوچەکەیان کردبوو. ئەو ئێستا بەهۆی هاوکاری ڕێکخراوی بەرەو ژیانێکی نوێوە خاوەنی قاچێکی دەستکردە. وەک خۆی دەڵێ ژیانی گۆڕاوە و ئێستا دەتوانێت بە ئاسانی و بە باشی ڕێ بکات. سپاس بۆ دەنگی ئەمریکا کە ئەو کاتێک کە ڕاپۆرتەکەتان لەگەڵا کردم سەبارەت بە مین من ڕاپۆرتەکەم و کاک سەرکۆ بینی بووی ئەویش کاردانەوەی هەبوو بەرامبەر بە من و بانگی کردم بۆ لای خۆی کە یارمەتی یام هاوکاری کردم کە قاچێکی دەستکردی پێشکەوتوو چاکی بۆ دروست کردم کە یارمەتیدەرە ئێستا بۆ ژیانم تا ڕادەیەکی زۆر بڵێم کارئاسانی بۆ کردووم و ئێش و ئازاری قاچیشمی کەم کردۆتەوە. ڕێکخراوی بەرەو ژیانێکی نوێ لە ساڵی 2017 دامەزراوە، بووەتە پردێکی مرۆیی نێوان ئەمریکا و هەڵەبجە. شەش مانگ جارێک پزیشکان و ڕێکخراوە مرۆییە ئەمریکییەکان سەردانی شارەکە دەکەن و هاوکاری و پێداویستە پزیشکییەکان دەگەیەننە دەستی سەرکۆ. ئەم ڕێکخراوە تا ئێستا توانیویەتی نزیکەی 50 هەزار کورسی تایبەت بە منداڵانی خاوەن پێداویستی تایبەت و عەرەبانەی منداڵانی خاوەن پێداویستی تایبەتیان بۆ دابین بکات. فەرحان هەورامانی، دەنگی ئەمەریکا، هەڵەبجە.